أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. طبعا مزگەوتی و تەکیەی شێخ کاکە حەمە، شێخ کاکە حەمە کە لە کانیچنار هەرچی مڵک و مومتەلەکاتێکی هەبوو وەختی خۆی هەمووی فرۆشتووە، شوێنی ئەم مزگەوت و تەکیەی پێ بنیاد ناوە. لە ساڵەکانی 1956ەوە ئەم مزگەوتە و تەکیەی دروست کردووە. جا حەزەکەم پێش ئەوە باسی ئەوەتان بۆ بکەم، تەبعەن ئەو وەختەی کە ئەم مزگەوتە دروست کراوە دوو مزگەوت هەبووە لە چەمچەماڵ، یەکێکیان ئەو وەختە پیان ئەوت مزگەوتی گەورە، مزگەوتی قەڵا و مزگەوتی محەمەدی. تەبعەن کە ئەم باوکی من کە هاتووە تەئسیسی ئەم مزگەوت و تەکیەی کردووە لێرە، ئەم مزگەوتە تەبعەن سێیەم مزگەوت بوو لەسەر ئاستی چەمچەماڵ کە بنیاد نراوە. هەروها جگە لەوە حەزەکەم ئیشارە بەوەش بکەم، جگە لەوەی ئەم مزگەوتە ڕێ هەم مزگەوت بوو هەم تەکیە بوو، شوێنی ماوەنەوەی خەڵک بوو، لەگەڵ ئەوەیە شوێنێکی ئیسڵاحخواز بوو لەم ناوچەیە، زۆربەی کێشە و مەشاکیلەکانی ئەم سنوورە سواز بۆ خوا لەسەر دەستی باوکم و پیاوانی ئاینی و خەڵکی بە شەخسێتی ئەم سنوورە کێشەکان لێرە حەل ئەکرا، زۆربەی کێشەکان کە زۆر قورس و ئاڵۆز بوون نەئەچووە دادگە، ئەهاتن لەم تەکیەیە کێشەکان حەل ئەکرا لەسەر هەر ئاستێک بوایە بە هاوکاری خەڵکی ئەم سنوورە و پیاوماقوڵان و مامۆستایانی ئاینی و ڕیسپیانی ئەم سنوورە، باوکم لێرە ئەم کێشانەی سوپاس بۆ خوا بە پشتی خوا حەل ئەکرد کۆتاییان پێ هات. ئەو مامۆستایانەیشی کە لەم مزگەوتەیا بوون بۆ یەکەم جار مامۆستا مەلا سەید ئەحمەدی فەیلەسوف خوا لێی ڕازی بێ لێرە بۆ ماوەی چەند ساڵێک لێرە دەوامی کرد و پاش ئەو کە نەقڵ بوو بۆ مزگەوتی شەهیدان مامۆستا مەلا عوسمانی ئاوبارە هات لێرە ئەوی زۆر خزمەتی کرد کۆمەڵێک خەڵکیش لای ئەخوێن و پاشان جەنابی مامۆستا مەلا تایر کە لێرێ مەوجودە وا ئەزانم 20 ساڵە بێ ئەوە دوایی خۆیشی حەزەکەم قسەی لەگەڵا بکەن لەم مزگەوتەیە بە بەردەوامی خزمەتی کردووە و پاشان مامۆستا مەلا ڕەوفی ئاوبارە ئەویش مدەیەکی زۆر لێرە بوو پاشان نەقڵ بوو بۆ مزگەوتی حاجی شێرکۆی هەمەوەن پاشان ئیستە گەڕاوەتەوە بۆ ئێرە و دوای ئەوەش مامۆستا مەلا قادر ماوەیەکی زۆر ئەلێرە پێشنوێژی کردووە وتاری خوێنووە هەر لە مزگەوتە بەردەوام بووە بەڵام پێش دوو ساڵێک ئەویش نەقڵ بووە. ئینجا دوای ئەوە کۆمەڵێک مامۆستا حەتا مامۆستا تایر مامۆستا ڕەئوف مامۆستا ڕەئوفیش کۆمەڵێ مامۆستا وا ئەزانم لێرە دەرسی نەحویان لە خزمەتێ ئەخوێن یەکێک لەوانە مامۆستا مەلا غەفوری گورگەیی وا ئەزانم مامۆستا مەلا سەیگوڵ مامۆستا مەلا محەمەدی تاڵەبان ئیتر ئەگەر لە یادم بێ کۆمەڵێ مامۆستای تریش لە خزمەتی مامۆستا ڕەئوفا دەرسی مەحویان ئەخوێن هەم مامۆستا تایریش لێرە چەند کەسێک خۆی باشتر ئەزانێ لە یادیت کە دەرسیان خوێنوە و مەلا محەمەدە سوور کە مەلا محەمەد تاڵەبانی و جەنابی مامۆستا مەلا عەزیز حەزەکەم خۆی قسە لەگەڵ جەنابیا بکەن لێرە دەرسی ئاینی خوێنەوە لە خزمەتی مامۆستا مەلا محەمەد تاڵەبانیە. تەبعەن بە تەئکید یەعنی ئێستا ئەتوانم بڵێم ئەرکەکە کەمتر بووە بەڵام ئەوسا ئەرک زۆرتر لەسەر مزگەوت و تەکێ و خانەقا و مامۆستایانی ئاین بووە هەم ئەرکی کۆمەڵایەتیان لەسەر بووە ئەڵکی سوڵحی ئەو خەڵکەیان لەسەر بووە ئەرکی دینداریان لەسەر بووە تەوعیەی دینی ئەو خەڵکە عنی هەموو ئەرکێکی زۆر قورسیان لەسەر بووە. و بە حەقەت درێخیشیان نەکردووە. ئەو سەردەمە وەک ئەم سەردەمە نەبووە، مامۆستایانی ئاینی بێ مووچە بوونە، بێ هاوکاری بوونە، یانی بەڕاستی ژیانێکیان بووە، بەڵام لەبەر ئەوەی عەقیدەیەکی پاک و سوپاس بۆ خوا ئیستەش هەموو مامۆستایانی ئاینی بەو عەقیدە پاکەوە پەروەردە کراون، لەبەر ئەوەی بەو عەقیدە پاکەوە پەروەردە کرابوون هیچ خەمی ئەوەیان نەبوو ئەم پیاوانە کەمدەستن، نەبوونن، بەڵام بە نان و ئاوێ قەناعەتیان کردووە، بەڵام لە پێناوی ئەوەیە کە جیلێک پێ بگەیەنن ئەم جیلە جیلێکی موسڵح بێ، جیلێکی دیندار بێ، جیلێک بێ خزمەت بە کۆمەڵگا و نیشتیمان و نەتەوە و ئاینەکەی بکا. من تەبعەن کە هاتینە چەمچەماڵ لە ساڵی 85 ئەوە بوو ئەو وەزعە بەسەر کوردستان هات من کە هاتینە چەمچەماڵ من نێررام مزگەوتی شەهیدان لەوێ لە تەقریبەن ساڵی 93 تا 97 لەوێ خەتیب بووم. لە 97 نەقلی ئێرە کرام مزگەوتی شێخ کاکە حەمە 97 بۆ ئێستا وابزانم 20 ساڵەکە ئەم 20 ساڵە من لێرە بووم. حوجرەیەکی هەبوو قەدیم کۆمەڵێ مامۆستای ئەم شارە ئەهاتن لێرە بە دەرسەکانا ئەچوونە بە نەحوا بە سەرفا بە فیقها بە تەفسیرا بە حەدیسا بۆ خۆیان بە یەکەوە دائەنیشتن ئەم دەرسانەیان متالعە ئەکرد و دائەنیشت و چایان ئەخوارد و دوایی کاتی هەر کەسە چوو بۆ مزگەوتی خۆی بۆ نوێژکردن وەکو مامە شێخ ئیشارەی پێکرد بنەماڵەی شێخی کانی چنار بەڕاستی زۆر دیار بوون لەم مەنتیقەیە. بەڕاستی بنەماڵێک بوون ئەگەر بە زاراوەی ئێستە بۆی بڕوانی وەکوو مەدرەسە، وەکوو جامیعەیەک وابوون، وەکوو شوێنێکی دیاری بەرچاو وابوون. تا ئەوسا قەدیم کە ڕادیۆ و ئەم ئەسپابانە نەبووە، تا لە کانی چنار ئاگر نەکرایەتەوە بۆ نیەتی ڕەمەزان، کەس نەیەزانی ڕەمەزان یان ڕەمەزان نیە. بۆ جێژن لەوێ ئاگرێکە کرایە و دێیەکە بەرزە. لەگەڵ دروستکردنی بینای مزگەوتەکەیا بینای تەکیەکەیشی بنیاد نا. ئەمە بە سەبەبی ئەوەی کە ئەم پیاوە مورید و دۆست و مەحسوبێکی زۆری هەبوو، ئەمە لە لایەکەوە و لە لایەکی تریشەوە ئەم شاری چەمچەماڵە ئوتێلێکی تیا نەبوو. ئەم خەڵکانەی دێهات و ناحیەکانی دەورەبەری کە ئەهاتن بۆ ئەم چەمچەماڵە بۆ معامەلات هەر لە ناحیەی ئاغجەلەرەوە هەر لە ناحیەی سەنگاوە ئیتر خەڵکی سنووری قەڵاسێوکە، خەڵکی سنووری شوان، خەڵکی سنووری هەمەوەند، ئەگەر کەسێک خزمێک ناسیارێکی نەمایەتەوە ئەلەم تەکیە ئەمانەوە وە سوپاس بۆ خوا ئەوەشی کە لەم تەکیە ماوەتەوە زۆر ڕێزی لێ گیراوە زۆر تەقدیری لێ گیراوە سێژەمە خواردنی پێدراوە پێخەفی پێدراوە ئیتر ئەمە هەر وەکو چۆن ئوتێلێک ئیتر ئەمە دەرگای لەسەر پشت بووە بۆ هەموو چین و توێژێک هەرکەسێک هاتووە بێ ئەوەی پرسیاری لێ بکرێ خەڵکی کوێی کوڕی کێی لە کوێ هاتیتە بۆ کوێ ئەچی کەی ئەڕۆیتەوە یانی پیاو وا هەبووە 10 ڕۆژ لێرەیا ماوەتەوە هەتا معامەلەکەی تەواو کرد ئینجا ڕۆیشتۆتەوە وە جگە لەمانەیش لەبەر ئەوەی خەڵکی ئەوسا خەڵکی بێدەرامەت زۆر بوو یانی ئەتوانم بە پەنجەی دەست بیژمێرم چەند پیاوێک ئەلەم تەکیا ماونەتەوە هەتا کاتی وەفاتکردنیان یەکێک لەوانە ئەوەی مەلا سەعی هەبوو، ئەم مەلا سەعیە خەڵکی گوندی ئۆمەرقەوم بوو ناحیەی دوکان، هەتا کاتی وەفاتی لێرە بووە. مامە حەمە هەبوو پێیانەوە حەمەی ئەلی سەمەن هەر لێرە بووە. مامە حەمەی ئەسکەندەرە بەگی هەبوو هەر لێرە. لێرە بوو هەتا وەفاتی کرد تەسلیممان کرد. قالە شێت ماوەی زۆر لێرە بوو. حاجی شەریفێک ماوەی زۆر لێرە بوو هەتا وەختی وەفاتی. یانی خەڵکێکی زۆر ئەلێرەیا بوونە تا وەفاتیان کردوە لێرە بوون و کفن دفن کراون. ئینجا لێرەیا هەموو وەختێک خەڵکێکی زۆر هەبووە خێرخواز خزمەتی کردووە. یەکێک لەوانە ناوی حەمە ئێرانی بوو، خەڵکی ئێران بوو، ئیتر ئەرکی زۆری ئەم تەکیە و مزگەوتە بەسەر ئەو پیاوە بوو کە خزمەتی کردووە. وەجگە لەوانەیش مامۆستا مەلا ئەحمەدی تەکێ حەزەکەم ئیشارەت بۆ بدەم، ئەم پیاوە هەتا تینی تیا بوو، هەتا ئەو کاتەی کە حکومەتی عێراق مامۆستایانی ئاینی تەعین ئەکرد، ئەم پیاوە بە بێ بەرامبەر لەم مزگەوتە وتاری خوێنوە، پێشنوێژی کردووە، حەتتا لە فکرم هەیە تەکلیفیان لێ کرد بۆ ئەوەی ئەم پیاوە تەعین بێ، معاشێکی هەبێ، لەبەر زۆر خزمەتی ئەم مزگەوتەی کردووە، ئەم پیاوە وتی من تەنیا پاداشتەکەیم لە خوا ئەوێ، من خۆم پیاوێکی کاسبم، دوکانم هەیە، پێویستم بەوە نییە، ئەمەوێ هەتا تینم تیا بێ لێرەیە خزمەتی ئەم مزگەوتە بکەم. من پێم وابێ لە دەوری ساڵی 87 86 ئەو ناوە بوو لێرە لە خزمەتی جەنابی مامۆستا مەلا محەممەدی تاڵەبان کە هەر ماڵەکەشی نزیک بوو لەم مزگەوتەوە ئەهاتینە خزمەتی دەرسی قورئانمان ئەخوێند و ئەویش زۆر بە سنگێکی فراوانەوە هەموو کات و ساتێ شەو بوایە ڕۆژ بوایە هەچ کاتێ وایە مزگەوتەکە لەبەرەوەی هەروەکو جەنابی مامۆستا شێخ ساڵحیش باسی کرد هەم تەکیە بوو و هەم مزگەوت بوو بەردەوام کراوە بوو هاتین لە خزمەتیا دەرسی قورئانمان ئەخوێند و ئەو بەڕێزانیش کە لەگەڵ مابوون ئەوەی کە بێتەوە بیرم ئینشەڵا هەوڵەدەم ناوێن بێنم ئەوەیش کە نێتەوە بیرم داوای لێبردنیان لێ ئەکەم لەوانە کوڕێکی خزمی خۆمانە ناوی مامە حیایە و ئێستاکە لە هەولێر دائەنشێ و کاک شێخ سوعاد خەڵکی تاڵەبانە و ئێستا پێم وابێت لە شاری سلێمانی دائەنشێ کاک محەممەد خەڵکی گوندی خەربەنەلووە و ئێستەیش هەر دوکاندارە و لەناو بازاڕە و هەروەها کاک کەمالی برای کاک محەممەد ئەویش هەر خەڵکی خەربەنەلووە و هەروەها کاک نەوزادی کوڕی کا حەسەن کەبابچی ئەویش یەکێ بوو لە ڕەفیقەکانمان کا حەیدەر قادر خەڵکی گوندی کانی مستەفای و ماڵشیان هەر لەم گەڕەک و دەوروبەرە بوو ئەهاتینە خزمەتی مامۆستا. ئەم جەماعەتە هاتین لێرە قورئانمان خوێند زانکۆی ئەو کاتە بوو بەڕاستی بە حەقیقەت لەبەرئەوە ئێمە هاتین دەرسی قورئان و ئەومان خوێند خەڵکێکی تر زۆر بوو دەرسی نەحوی ئەخوێند دەرسی فقهی ئەخوێند دەرسی میراثی ئەخوێند ئەو شتانەی ئەخوێند یعنی ئەوانشی تیا بوو بەڵام ئێمە زیاتر ئیهتیماممان بە قورئان خوێندنەکەدا لای جەنابی مامۆستا مەلا محەمەد لەبەرئەوەی کەسێکی زۆر ماهیر بوو لە قورئاندا و لە مزگەوتی شەهیدانیش ئەچووینە خزمەتی مامۆستا مەلا عەباس بۆ دەرسەکانی تر. تەبعەن ئەوەی کە من لە یادم بێ حەزەکەم وەکو ڕاستیەک بیڵێم ئەم مزگەوتە کە لە ساڵی 956 ەوە دروست کراوە لەسەر ئەرکی خێرخواز دروست کراوە بۆ یەکەم جار لە 56 بۆ دووەم جار لە ساڵی 1981 دروست کرایەوە بۆ سێیەم جار لە ساڵی 2007 تا دروست کرایەوە یەک دینارێکی حکومەتی ئەو سەردەمە و حکومەتی ئەم سەردەمەی تیا نەبووە، هەمووی خەڵکی خێرخواز کردوێتی. وە حەزەکەم ئیشارە بەوەش بدەم ئەم کاک حاجی مەحموی سۆفیسەن لەگەڵ حاجی شەریفە لە ساڵی 2007 تا من زۆر دوعای خێریان بۆ بکەم زۆر سوپاسیان ئەکەم کە زۆر هاوکاری دروستکردنی ئەم مزگەوتە بوون، ئەو کەسانەی ئەگەر دینارێکی هێنایە بۆ ئەم مزگەوتە لای ئەم دوو پیاوە بوون، ئەم دوو پیاوە سەرپەرشتی تەواوی ئەم مزگەوتەیان کرد، ئەرک و ماندووبوونەکەش خستە ئەستۆی خۆیان، بەڵام لەگەڵ ئەوەیا هیچ حکومەتێک هاوکاری ئەم مزگەوتەی نەکردو هەر هەمووی خێرخواز کردوێتی. حەزدەکەم ئیشارە بەوە بدەم لە سەردەمی پێشووە ئەوەی کە بۆ ئەم مزگەوتە نێررابێ لە یادمە تەقریبەن 70 مەتر کومباریان نارد و لەم دواییشە ئەوەی کە لە یادمە وا ئەزانم سێ موبەڕیدەیان نارد بۆ ئەم مزگەوتە. ئەو وەزارەتی ئەوقاف نارد ئیتر هەر هەمووی لە گڵۆپێکەوە لە فەرشێکەوە لە هەموو بینای مزگەوتەکەوە هەمووی خەڵکی خێرخواز کردوێتی. بەڵێ تەبعەن زۆر بەداخەوە ئیستا یەک شتێک هەیە حەزەکەم ئیشارەت بۆ بدەم قودسێتی عالەمی ئیسلام مزگەوتە ئێمە ئەبێ زۆر ئیهتمام بە مزگەوتەکان بدەین لەبەر ئەوەی شوێنی عیبادەتکردنە، شوێنی سوجدە بردنە بۆ خوا، شوێنی تەوعیەی دینە، شوێنی سوڵح و سەڵاحەتە، بەڵام لەگەڵ ئەوەیە هەموو دائیرەکان لە هەموو وەزارەتەکانە هەمووی نەسرەی تایبەتی خۆیان هەیە، بەڵام بەداخەوە هیچ مزگەوتێک تا ئیسە نەسرەیەکی نییە، بڕوام پێ بکەن حەزەکەم ئیشارەت بۆ بکەم. یانی ئێمە ئەگەر بێت و پێویستی ئەم مزگەوتە جاری وا هەیە شەرمەکەین یانی موبەردەیەکمانە سووتێ سپلیتێکمانە سووتێ ئەبێ داوا لەم جەماوەرە خێرخوازە بکەین یانی بەڕاستی ئەگەر ئەم جەماوەرە خێرخوازە نەبێ ناتوانین گڵۆپێ بۆ مزگەوتەکە بکڕین هەمووی ئەبێ لەسەر ئەرکی جەماوەری خێرخوازە بە هیچ شێوەیە نە وەزارەتی ئەوقاف و نە دایرەی ئەوقاف و هاوکاری ئێمەیان نەکردووە لەوانەیە بڵێم هی هیچ مزگەوتێ نەکرا ئەمە حەقی هەیە یعنی لە ئیستە بەدوا وەزارەتی ئەوقاف ئاوڕێکی جدی لە مزگەوتەکان بداتەوە لەبەر ئەوەی مزگەوتەکان یعنی بەڕاستی ناخۆشە مامۆستایەک لە مینبەرێکەوە داوا بکا بڵێ وڵا سپلیتەکەم سوتاوە بڵێ فەرشمان نییە ئەمە ئەرکی یاسایی و قانونی و دینی و هەموو شتێکی سەر وەزارەتی ئەوقافە کە هاوکاری مزگەوتەکان بکا.